سێ کۆچبەر کە لە کاتی پەڕێنەوەیان مانگی ڕابردوو لە کانالی بریتانیادا بەلەمەکان نوقمی دەریابوو، ڕۆژی یەکشەمە تەرمەکانیان لە گۆڕستانی ڕانیە بە خاگەسپێردرێن. تەرمەکانی ئەو کۆچبەرانە شاکار عەلی، سەرکەوت پیرۆت و ئافراسیا و ئەحمەد لەگەڵ 13 قوربانی دیکە گەڕێنرانەوە بۆ عێراق. هەر سێ کۆچبەر خەڵکی ڕانیە سەر بە پارێزگای سلێمانی لە هەرمی کوردستان بوون. سەدان ئەندامی بنەماڵە و دۆستان لە ڕێوڕسمی ناشتنی ئەواندا بەشداریان کرد. هەواڵ عەلی برای شاکار عەلی چۆنیەتی ئەمڕووداوە دەگێڕێتەوە. دواتر لە ناوەڕاستی یاوەکە تووشی ئەو کارەساتە بوون، چوپەکەیان پەکی کەوت و ئیتر ماتۆڕەکەیان پەکی کەوت بە هەمان شێوە. دوای تەلەفۆنکردن بۆ هەردوو وڵات بەناو مافی مرۆڤ، هەم بەریتانیا هەم فەڕەنسا، بەڵام بەداخەوەییان نەچوون بەهانانەوە. هەروەها ئەو دەڵێت براکەی خوێندنی باڵای هەبوو دوای ئەوەی لە دۆزینەوەی کاری خوازیاری خۆی ناومێت بوو ڕێی هەندەرانی گرتەبەر. لە بەشێکی باش تەخەڕ تەواوی کردبوو بەشەکەی جیولۆجی بەشینەوە بوو کە بەشێکی زۆر پێویستە بە وڵاتەی زەویناسی، بەڵام بەداخەوە دوای هەوڵدانێکی زۆر و تەنانەت پارەشماندا بە خەڵک بۆی دامەزرێن، بەڵام دانەمەزرا. زۆرێک لە هاوڕەکانی دامەزرانەوانی کە ناسیایی بەرپرسەکان بوون، بەڵام کوڕەکەی ئێمە دانەمەزرا. دواتر تەمەنی بەرەو سەر ڕۆیشت و بڕیاریدا بڕۆ بۆ ئەوروپا. بەهۆی چونەسەری ڕێژەی بێکاری و جارزبوون سەبارەت بە گەندەڵی، زۆر بۆ گەلێک کەسان دێنێت کە ڕێگای پڕمەترسی سەفەر بۆ ئەوروپا بگرنەبەر. برای سەرکەوت پیرۆتیش هۆکاری کۆچکردنی براکەی و کەسانی دیکە دەگەڕێنێتەوە بۆ نەبوونی دەرفەتی کار لە وڵاتدا. هۆکاری ڕۆشنەکەی هەر ئەوە بوو هیچ ئیشێکی نەبوو، هیچ دانە دەمەزرا، هیچ کاسبێکی نەبوو. لەو قوربەسەریان و هەناسە سەریان سەری خۆی هەڵگرت و ڕووی ئاوەتەکانی بەدی بێنێ لە ئەوروپای کە چی نەگەی ئاوەتەکانی بەدی بێنێ و لە نیوەی ڕێگا چوبەکان تەخی وەک و بیستتان وەک لە ئیحلانی ژبراکرا 33 نەفەر بوو. لەو 33 دوانیان نەجاتی و دوو شەمبێ سەر و شوێنەوەکانی کە شەمو جیهانیان سپارت. لە ساڵی 2021 28 هەزار عێراقی بەرەو ئوروپا چوون کە دەوری 7 هەزاریان خەڵکی دەوروبەری ڕانیە و قەڵاتزێ بوون.